بەلای خۆی بینیمان ماوەیەک بەر لە ئێستا هەندێک لە وڵاتانی دراوسەیە هەڕەشەی ئەوەیانە کرد کە ئاو لە هەرێمی کورسان بگرنەوە بەنداویان دروستە کرد. بەڵام بینیمان ئەو بارانە بەخڕ و گەورەیە باری کە وا پێویستی کرد خۆیان بە مەجبوری ئەوەکەیان بەرداوە. بۆچی هەندێک کەس باوەڕیان بەنی زۆر پشت بەخوا نابەستن؟ وەڵای زیاتر ماویست بوون لە ڕەحمی خوا بەس ئەوەیە ئینسان بە تایبەتی ئێمەی کورد کە ئەمڕۆ باران نابارێ وازانین تاوە نابارێ، بەڵام خۆی واش نییە. ئەمەینی لاوازی ئیمانمان نییە؟ حتمەن لاوازی ئیمانە، بەڵام ئەوەی کە ئەڵێ خوا کەریمە، تۆ هەرچی هەبوو بێ دەستی خوا. بەڵام هەندێکی ئەڵێ تەمەنەوانی کە ئیمانیان زایفە یانەوانی کە لە دەرەوەی دینن ئەڵێن ئێمە خۆمان نیشی خۆمانەکەین، خۆمان ماندووە بین، ئیتر بۆچیمانە پشت بەخوا بەست؟ ئەوە ڕاست نییە، پشت بەسەر بەدەستی خوایە. تۆ سبێنێ چ دەرەوە ئەڵێ ئەو چۆلەکەی کە بەسبێنان بەسکی خاڵێ چ دەرەوە بەسکی پڕێتەوە خوا هەرو خوایە. ئەی ئەمەی شەرەهمان شتە، ڕاستە ئێمە جوڵەیەکمان لەسرە، ئیتر باقیەکەی کرد دەستی خوای گەورە. باشە، لاوازی ئیمان وا ناکات کە ئینسان لە زۆر شتا ئەو پەیوەندی لەگەڵ خوا بسڕێنێ. هەموو یەگرێتەوە بۆ زەعیفی ئیمانەوەکو جەنابت فەرمووت، یعنی کە ئیمان نەما کە تەماح زۆر بوو ئینسان کە بڕای بە دین نەما زیاتر ئیتر وا ئەزانێ هەموو شتێ بەو هاشوو شەیە کە لە تەلەڤیزۆنەکانەوە لە عیلامەوە لە سەرچاوە سۆشال میدیاکانەوەیە. ئیتر ڕەحمی خۆیان لە بیرچوە، کابرای کە جاران باوەڕی بەخوا هەبوو، بارانیش نابارێ، نوێژە بارانە یەکە چووکە ئیمانی هەبوو، خوای گەورە بارانەکەی بۆ باراندن. بەڵام ئێستا چونکە هەمووی لە زەعیفی ئیمانەوەکو جەناب بفەرمووت، بڕای بە هیچ نەماوە، ئیتر وا ئەزانێ کە ئەمڕۆ نەبارە سبێنە دنیا ئەخلەبێ. وەکوڵێن خوای گەورە ڕستی ئەو هەموو بوونەوەرەی سەرزەوی ئەدا چوونی مرۆڤەکان نادا کە گەورەترین بوونەوەرە لە سەرزەوی. ئەڵێن خوای گەورە تا سەر باڕۆزی هەرەیە، قسەیەکی خۆمان هەیە لەو بابەتەوە. خوای گەورە تا سەر باڕۆزی هەرەیە، ئیتر هیچیش نەمێنێ. وەکو ئێستا کە معاشکەم بووەتەوە وەڵێ خەڵکم لە برسانەوە چوار ساڵش نات و خەڵکیش هەر ئەژی وەکو خۆی بەڵێ کەمتر، بەڵام هەر ئەژی. بەڵام مەگەر ئیمان بە خوای گەورە هەبێ، ئینشەڵا خوای گەورە هەموو شتێ باران.